کاکە مولای بەخێر بێن کون ئەحواڵتان تەندروستیتان باش و شکر. باشی دکتۆر سیڤ ڕۆحی من چۆنی براکەم سەر و کوڕ باشی گیانەکەم. واتسئەپ ئەحمەد ڕیپەر خۆ بەخێر بێت چۆن جەماعەت دڵەکان ڕۆها گیان باشی دڵی من کاکەم دڵ بەخێر بێن لایک و شێر و سبسکرایب و تەرتیبات لە فکرە مەکەن زۆریشی سوپاستان دەکەم. ڕۆهات باوەڕ دەکەی تازە ئیشم تەواو بوو تازە لەو دەقەی ئەگۆشە دەرم بی ئیشی لایڤ لایڤ لایڤ. سلاو مستەفا سلاو ئالم بەخێر بێی. زریان بەخێر بێت دڵەکەم. یاخوا باش سەرۆک گیان. لای ئێوەش دەنگی خراپە؟ دەنگم خراپە جەماعەت؟ What the fuck؟ کوردۆ بەڵێ زریان. بڕوا بەخێر بێت دڵەکەم. نمە ئێ سپاس. سەلامەتی الحمدللە باشی خوا قوت دخوا قوت هەموو لایەکدا هاتەوە کوردۆ بێن. چێ بی کورە نقرۆ ئەشە کورە ئەشە ئەشە ئەت زانم پێشەم و جمعی لەگەڵ چ نەفەرە جگە بەم کردیە وەڵای ناخۆشە ئیشێ بەکەی وانە ئیشاڵە سەرکەوتوو بی دڵت فرە بەڕێزێت و های ئیش چیەکەی کاکە ئیشی تەرجومە ئیشی ئەکاونت ئەو شتانە ژنی جۆن ویچی ستیفیە سۆفیا ناوی چییە؟ تازە گوت سەرۆک کێ باسی لە کردووە تو ئێستا لەوەی دەبێت؟ نا نا What the fuck جماعة دیتان؟ زریانەوە لە مێژە قەدیمە. کاکە منە بەخێر بێت زەمە بەخێر بێت. زۆر زۆر سپاس. من جارێ بای بخوێت. ماوەستەکەم زۆر پرۆ ئەم لەمەش لە پرۆمە حیات. تیاوە عەلەیکە سەلام. پێویستم پێی نییە چێت بێت. I can use mouse and keyboard in creative as well. play with a controller forever, my friend. Like, I'm satisfied this way with Fortnite, playing with a controller. Whenever I try to change my mind, I'm gonna go to radio and play my computer. Easy clap, huh? Clean magnum, alright. وازم بخير بدي. هذا والله بس سيما سوري. چییە پەلەم نییە گیانەکەم، پەلەم نییە حیاتم، پەلەم نییە لە ماوس و کیبۆردی زەرجی من. ئێستا ماوس و کیبۆردە نوب نوبیشە شەرت نییە کاکە ماوس و کیبۆردی باش بێت. کاکە مەحمود بەخێر بە ڕۆحەکەم. باشە چییە باشە قوربانت مەحمود گیان عەزیزی. بدە ئیدیت کە کوڕی سڵی. بای بای کرد. کوڕم های گراوندی بەتەمای چی؟ مروان بەخێر بێی. چۆنی کوردە باشت دڵەکەم؟ What do you got? کێ نامە ناردیە مەڕوان؟ سڵاو کوردانی بەخێر بێ. وەڵا قەشمەڕی کرد ماگنۆم دیسان کلین ماگنەم ڕەوە تو کلیە بوو. وەی بێ دەرمان شێتت کردم سەرگەردم. تازە شیڵدم شکاند شیڵ شیڵدم شکاند. كنا زمان عوارتان تەندروستیتان باش شکر لە ساعت دوو پەنجا دەقەی ناوەم ناردووە تا ساعت پێنج و پازدە وەستام وەڵا من نەبوو زۆریش پێویستم پێت بوو مام وەڵای مەڕوان جان کاکە ئەم پێم تازە لایڤ باسم کرد چ لایڤم کردەوە ئەو دەقەی لایڤم کردەوە ئەو دەقەی ئیشم تەواو بووە یەک دەقە نەچوومە سەر تەلەفۆن و یەک دەقە نەچوومە سەر مۆبایل و یەک دەقە نەچوومە سەر کۆمپیوتەری support مەکەن لە item shop کورد بیست نا live خۆم ڕێکلام لۆ خۆم دەکەم بژی سەرکەوتوو بی تەمەن درێژ بی. شێتت کردم سەرگەردان دەورە دەورە دەگەڵتان نەخۆشی داری بەدارێ گوێ بگرە لە هاوارم. ڕای باشت دەکەم. نێچیروان بەخێر بێت. سۆرینم چیەوە کاکە چیەوە کێ داوای لێکردی عەزیزم بەقەی خۆداوا فەرزت کردی دادەنێی. سێرپارتی دەکەیت دەبڕۆی سوکە چی. لانچپادی دیتەوە ئینشەڵا. زۆری نایە بەزانی پێویست ناکە. ئەوە زۆر ترای هاردە. چه ئەسپەر گارەگاری مەکە کورە. بەیانی پێت نازانم وەڵا نازانم هیچ دەزانێ من نابم ئیشم نەبی ئا ئیشم نەبی ناتانم کەی event ە بەخۆی نازانم. You place 11 یازدەم دوو مۆدە نوو بووم. قەحپە بابە ئەی tryhard ی دەکە لەوەی هذا باش compare بکرێ okay ان شاء الله ان شاء الله مەڕۆ هاتێ tryhard دەکە لە زنواری. خوا لەگەڵ مەڕۆن. نمت سرعة دەچم دەچم ئێستا. دەچم solo arena ئێستا. بە tactical ی tactical ەکانی ئەوەندە دوور damage ی بردیە. خوا زۆر شکر. مەڕا بزانم ئەوەت خۆ هەر ئەوەندە دوور دەبوون ئەوەندە 52 سروپێن دۆلەکەین وە تاکتیکەڵەوە هەیە. Mhm. چیە وەرە پاشە invite دەکەم لە Discord ی گەڕێ. ئەوە بەس دیتی جەماعەت ئەوە ping سفری ئەسلیە ئەوە ping سفری ئەسلیە ڕوا دەبڕ نانەکەت بۆ کاکە بڕ نانەکەت بۆ جا لە قەترنی عەورت نەمینێ خوا لەگەڵ ڕۆ خوا لەگەڵ skin ە بگۆڕە skin بۆ خۆی دەگۆڕە ڕوحەکە skin بۆ خۆی دەگۆڕێت تەرجیبە join Discord تاقە Discord م نییە کاکە lag دەکەم lag ئەوە تێناگەی ئەوە skin ی گۆڕیت بە وەڵا ڕاوێژێ ئەلۆ هەڵۆ بەخێر بێ. دۆیە. ئەحمەقا. وەڵا گەر دەبینیام پیسیم هەیە و بەدەستی گای دەکەم ڕۆحەکەم بەکامی پێت خۆشترە بۆی دوورکە بەدڵی خۆتە هەناسە ناکەم ماسک بۆ لە بڕێ حەزم فێرخواردیان باش. دادی بەخێر بێت. وەڵا عەیبە کاک خۆم ڕۆژێکە تو گەمەی ناکەم جانەکەم. قەڵەو بوومە تا سواری نەفەری لوس و جوان بم تا بەسەریان کەوم پانیان کەوم هەریان خۆش نییە خۆشەمە ئادوەگرە فایتەن زەر ئایدەنێری یەک جاریکە ئەدی من ڕێک بلۆکی نامە بە ئەدی خۆت قشتی کورە نا توڕە نابم کاک کا جنم دایە هەر یادگار جنم بە تو دایە ڕۆحەکەم دڵم قەڵەو بمە بۆ بێگە بەسەر من دەری لوس جوان کەتم پانیان کەمەوە خۆشیان کەم نییە ئەحەم قسە باسە خۆنم بۆ تیا تو گیانەکەم ئامانج بەخێر بێت سیڤان قشتۆکە ئەمەستە لە خۆت بەخێر بێت هادی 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 خۆ قسەم بە تو نەگوتە جانە گوتم من دای لوس و خۆش جێگەرامەت ئەڵا سکینە یادی بەخێر لە سیزن پێنجەوە هەیتم مستۆ بەخێر بێت. دانیشە کەی تووشی دەشکێنی دانیشە. Zapadnie żeby دانیشە کەریم دانیشە. Oh my fucking Jesus, bro. ئەوە چییە مستەفا ئەوە چییە بەتەمای چییە؟ دانیشە کەریم شتەکی دەشوێنی دانیشە.